دوای تۆ بە یەکجاری دەکەم دەبمە سۆفی و خەلیفە و دەچمە مەککە و مەدینەی بۆ مینا و موزدەلیفە هەر هەمووی لە گۆڕ دەنێم هەست و سۆز و عاتیفە ئەوڕۆ بە مەردی بژی هەموو کەست عەریفە دۆستاتی هیچ کەس ناکەم هەموو کەس بە تەکلیفە گەر دەتەوێ بمناسی مێژووی من لە ئەرشیفە هەرچی دۆستاتی دەکەم لەگەڵما بێ مەوقیفە هەموو کەس وەک یەک نییە ئینسان هەیە سەخیفە کێ بە ڕووتا پێکەنی لات وا نەبێ شەریفە پیاو هەیە بە قیافە ڕێک و پێک و زەریفە بە من چی قەد و خیافە بە شەخسیات خەفیفە هەڵمەت دێمە کاری زۆر بەرزن بە تایفە ڕەوان دێمە کاری پیاوانە و بە مەوقیفە شادی کاک ڕامیاری ئەشهەد و بێ عەریفە ڕاستی عازید عەرای دەمێنێ ئەو ئەرشیفە. ئای هاوار و داد بە ماڵم ئای لە بەختی کڵۆڵم پیر بووم پشتم چەماوە نەماوە جم و جۆڵم خوا دەکا دەستم بڕوا چاوی دوژمن دەکۆڵم وەختە لە دەست بەعزێ کەس لە دەست دەم کۆنتڕۆڵم هەموو شەو لە ئیسکانم لە نێزک ڕایان مۆڵم مات و غەمبار دابنیشم لە خەڵکی وایە زۆڵم دەڵێم سەرم هەڵبگرم بارگەی غەم نێم لە کۆڵم بچم بەرەوە ئەوڕوپا بۆ سوید و ستۆکۆڵم تەرکی ئاوەدانیم کرد ئێستا لە شوێنی چۆڵم نە پانیاوی دەمەرزم نە نەشەی تڕامادۆڵم بەخوای ڕسمی هیچ کەسیش تاتۆ ناکەم لە قۆڵم کا وەک منداڵی خەڵکی کارامە و گورج و گۆڵم فێری سەفرە و گەڕان و سەیرانی ئیستەنبۆڵم مردن بۆ من چاترە قابیل بە خاک و خۆڵم بەختیاری پۆڕی جەی قەت واز نەکەی زۆڵم دیدار بەریتانی چاوی دوژمن دەکۆڵم. ئای دەوای دەردم بێگەردە دووری تۆ داخ و دەردە بۆ دڵی نەرم نابێ دڵی وەک دار و بەردە هەزار ماشەڵا جوانم وەک کۆتری سەر باڵ زەردە داوام لێکرد بۆ مەسێ دەیگۆ سندان و دەرێدا قوربانی ئەو دایکەی بم ئەو های کردیە پەروەردە دوێنێ پێی گۆتم ئامەز تخوا لە ماڵم سەردا ئەمنیش پێم گۆت چاو کەژاڵ تەنیا تۆ خەبەردا هەڵە لە کابرای مێردت با بڕوا سەی تێبەردا وناعە لە گاڵی زوودبی دەبا بڕوا تێی هەردا ئەو شۆلۆت دێمە ژوانێ خۆم لێت دەکەم بە زەردا هندرێ نازاری ئەشهەدو بیللا مەردا بۆ مستۆ چاوڕەشە هیوای میللەتی کوردا ڕاستی عازی دارە هەر دەیڵێم لەسەر پەردە هێمن بە نەشەی لێدا ئەوشۆ ئاگری تێبەردا ڕامیار بەریتانی دەزانم مەگەر مەردە نەفرەت لە پارە جوانی دەست لە هەردووشی بەردە چی جوان بێ وەفای نییە و ماڵیش ئافات و دەرێ. ئای لەبەر ڕوخساری دەمرم دەڵێی مانگی چاردەیە لەبەر سەر کوڵمەی دەمرم سافە دەڵێی شووشەیە جوانە دەڵێی خونچەیە لێوی هێندە پەمەیە هەزار خۆزگەم بەو خاڵەی لە گەردەنی ئەو کچەیە ڕەوت و ڕۆینی جوانە دەڵێی کۆتر و سوسکەیە چەند هێدی و لەسەر خۆیە چونکی دنیا دیتەیە ئاواتم مەرماچێشی ئەو دوو لێوە تەنکەیە بەخۆم وا لە هەولێرم یارم لە بەعرکەیە لەبەر ئەو سنگەی دەمرم دەڵێی پێشی تیرەیە دڵدارم خۆشەویستم لە تۆ زیاتر شێم هەیە بێنە و گەرنەی ماسکەم پڕ مەرجان و لیرەیە هەموو سەربەندەکانم بۆ بەختیار پۆڕیزەیە محەممەدی عازی دارای لە حزوورە و ئەوەت هەیە دیدار بەریتانی چەندە قۆز و کەشخەیە. بۆ ئەماڵ تیمایە خۆشەویستی بەندەیە شاهۆ چەمچەماڵی دەزانم لە لووتکەیە پایەدار بێ کاوە ڕێزی تایبەتیت هەیە کاوەی شێخ مەیەدینی خۆشەویستی ئێمە وایە. ئای دڵدار خۆشەویستم بۆ مات و مەلولی هەرچەند زاری دەتبینم نەشەم دێتن بە فولی ناوێرم پێ بڵێم مەچێ ئەوەندە ناعەزولی لەگەڵ خەڵکی ڕووخۆشی هەر لەگەڵ من فزولی دەوەرە بم دەرێ مەچێ نایکەمە بێ ئوسولی زولفت وەک ماری زەنجی هاتە خوارێ بەلولی جوانی وەک تۆم نەدیتیە لە زالیا و قەیتولی بابم دەنێرمە داوەت لەگەڵ چەند پیاو ماقولی سوندم خواردە دەتینم بە زەبری پارە و پولی هەولێرت لەسەر گێڕم تا دەستە سماقولی ڕێبازی ئازادی پێم نەڵێی بێ وسولی بۆ ڤاری و بۆ بۆڵایە نایکەمە مەعقولی دیدار بەریتانی نەڵێی لە تەنازولی هاوکار بەریتانی هەر بتبینم بە فولی شادی برایم بلباسیش بۆ ئامات و مەلولی. ئای شێت و دێوانەی کردم یار بەو بەژن و باڵایە لە جوانی وێنەی نییە و قابیلی ماشەڵڵایە لەبەر سەر کوڵمەی دەمرم وەگەڵ ماس و تەڵایە سەد خۆزگەم بەو خەناوکەی لە گەردەنی لەیلایە لەبەر جووت مەمکی دەمرم وەک هەناری ساوایە بە ماچی لێوی نەبێ بە هیچ سێبوریم نایە ماچی پیاو نەشە دەکا وەک گارەق و ڤۆدگایە قاقا و پێکەنینەکەی هەر دەڵێی مۆسیقایە یاری من قوتابیە خوێندکاری پەیمانگایە ئەوە ماوەی بەینێکە ئاگای لە من نمایە بەختی منە خەریکی سناپ و ئینستایە دوێنێ چاوم پێکەوت دیتم لەبەر دەرگایە ساشی چۆنیم لەگەڵ کرد دەیگۆت چیت لە دڵیدایە پێم گوت زۆرم خۆش دەوێی سوێند بە وەڵڵا و بیللایە بەینی عەشق و دڵداران قەول و سۆز و وەفایە بۆ ژیار لەندەنی دیداری لەگەڵدایە دیدار بەریتانی ئەو هاوکارە لە دوایە سڵاو لە کاکە دیاری و سی گەنجی عازیاوایە ڕانیەی پایەدار بن ئەوەش بەندی توانایە پایەدار بێ ڕێبین شانمان بە شانی یەکدایە گۆڤاری و پۆڵایە شاد بن ئەو زوو تەبرایە کوڕی کاک ڕێبازین لە یەک نەبن خودایە ئەو محەممەدەم خۆش دەوێ کوڕی عازی دارایە پایەدار بێ ڕاستی ئەو لەو مەجلیسەیدایە شادی مستۆ چاوڕەشی هندرێنیش لە دوایە بۆ هندرێن ئازادی لەو قاقەزەی نووسرایە پایەدار بێ خوایە بۆ حەمە ئاڵتیمایە شاهۆ چەمچەماڵی خاڵە کاوە لە دوایە بۆ ڕێدار گەردیە ئەوەش بەندی بڕوایە عەلی سامی لە کێیە دەیناسم بێ هاوتایە شادی کاک دلاوەری خاڵە لوقمان لە دوایە لوقمانی شێخ بزێنی دەڵێی هەبا ساغایە خۆگەر کەوتە پیاوەتیان کەسی دەرەق قەت نایە بۆ شەهاب تەکسیە مەشهوری گشت دنیایە ئەدی هێمن لە کێیە دۆستەکی بە وەفایە لێیدەن بە گرژی لێیدەن دەنگی ئەو زەڕوەی نایە دەنگی ئەو سازەی نایە. ئای پڕ بە دڵی خۆم خۆش دەوێی دەردت لە ژیانم شەرمین چەندت لە باڵە جوانم کراسی کوردی ڕەنگین هیچ جوانێکم نەدیتێ و وەک تۆ جوان و خوێن شیرین ناگەن بە جوانی ڕووی تۆ شەو بۆ گوڵەی یاسەمین عەشق و خۆشەویستی تۆ لای دڵم بووی تای برین خوا دەکا باڵای تۆ سوێن بە ڕەب العالمین ئەو دنیایم لەبەر چاو دەبتە بەهەشتی بەرین قەت نەبوو تەنیا جارێک هەردووک دڵخۆش و گەش بین دڵخۆش و ئاسوودە بین سەر بخەینە سەر سەرین وەسیەت دەکەم گەر مردم. هەر بۆ خۆت بم دەتەڵقین من بەبێ تۆ ناتوانم شۆخ شەنجی نازەنین سەبارەت بە چاوی تۆ باوەدان بێ پیرزین دەنێرم کراست بۆ بێ لە پاریس و لە بەرلین بۆ هێمن مەدریدی قەتی نەبینم غەمگین ڕامیار بەریتانی هەر پایەدار بێ ڕێبین بۆ توانە ڕانیەی قەتی نەبینم غەمگین بۆ توانە ڕانیەیە خۆم مەداوە لە کەمین یوسف دێمە کاری گشتیان دێنمە پێکەنین ڕاستی عازی دارای سوێند بە رب العالمین لە خۆشی ئەو ڕاستیەی دەیڵێم کەلیمەی ڕەنجین برایم بلباس لێرەیە پیاوی گران و سەنجین بارزانی مەعرەزان تەسویڕی کە بە دوربین بۆ بارزانی مەعرەزە و تەسویڕی کە بە دوربین. ئای چی لە دڵی شێتم کەم شەیدای ئەو چاوانەیە چی لە دڵی شێتم کەم شەیدای ئەو چاوانەیە ئەگەر ڕۆژێ نەتبینم دنیام لا وێرانەیە ئەو ژیانم لەبەر چاو وەکو بەندین خانەیە خۆشەویستی من و تۆ وەک شەم و پەروانەیە بۆ چاوی تیر هاوێژت دڵی من نیشانەیە لەبەر ئەو زولفەت دەمرم ڕەشە وەک ڕیحانەیە شێوەکو من تامەزرۆی ماسی ئەو لێوانەیە لە تاو عشق و جوانی تۆ دڵی من دێوانەیە وەرە با پێکتر شادبین چیمان لەو ژیانەیە با پێکی بڕەوێنین چی غەمی زەمانەیە عشقی تۆ لە دڵی من عشقێ شێتانەیە ئەو ژیانم لەبەر چاو خەیاڵ و ئەفسانەیە ڕێبین بەریتانی قەت ناڵێم بێگانەیە ڕامیار بەریتانی دانیشتە لەو شانەیە بۆ ئەمە ئەڵۆنی دەزانم مەردانەیە لە ماڵی کاک هەڵمەتیم پایەدار بێ خوایە سۆمای ئەو چاوانەیە بۆ عەلی مام عەبدوڵڵای شادی ئەو دۆستانەیە بۆ عەلی مام عەبدوڵڵا شادی ئەو دۆستانەیە. ئای هەرچی جارێ بیبینم نامێنێتن شعوری دوێنێ چاوم پێکەوت چەند بەناز ڕادەبووری داوام لێ کرد بۆ ماچێ دەیگۆت دەبێ بمبووری پێم بداوێ زانن بم لە جوانیا بێ قسووری لەبەر ئەو بەژنە دەمرم ڕێکەوەشی بلووری سەر سینگ ساف و لووسە سافەوەشی فەخووری چەندەت لە باڵای جوانە کێ ئەو کراسەی بۆ دووری پێم گوت بەدڵ تۆم دەوێ دەیگۆت چەند شێت و شووری قاقای پێکەنینیات وەشی ساز و سەمتووری بێ ئاگایە و نازانێ چۆنە دەردی مەجبووری هێندەم لە خوای داوایە بابم ببتە خەزووری ئەگەر ڕۆژێ نەیبینم هەست دەکەم بە مەغدووری ناوێری بێ تای دەرێ لە ترسی داچی و پووری دەڵێم دەستم دەستۆکەم با بەس بێ دەردی دووری داد بەمە سلەیمانی و لای دەشتی شارەزووری ئەدی بەرزی لە کێیە پایەدار بێ خوایە دەیدوێنم دوور بە دووری بۆ خاڵە بەرزیە بۆ خاڵە بەرزیە لە گشت شوێنێک مەشهوری ڕامیار بەریتانی لانادەم لە دەستوری پایەدار بێ خوایە شادی ڕێبینە سووری هەڵمەت دێمە کاری لە گشت شوێنێک مەشهوری بۆ ڕەوەند دێمە کاریش یاخوا شوێر بم لێم دووری یاخوا شوێر بم لێم دووری. ئای وەک مەزنونم لاتێ و شێتی چاوی لەیلایمم لەوەت هەیە و چەندیوە بەدڵ شێت و شەیدایمم هەرچی قەوم و قیلەمم لە هەمیاندا بڕایمم بۆ خۆی زۆر باش دەزانی عشقی قەد و باڵایمم خۆشترین کاتی ژینمە ئەو کاتانەی لە لایمم دەست هەڵناگرم لە باڵای تا دەمرم بە هیوایمم خۆشم دەوێ بە دڵ و گیان دایمە لەسەر ڕێگایمم ئاگام لە خۆم نەمایە بە شەو و ڕۆژ لە دوایمم بێ تو ئەو کچە بۆم نەبی لێم مەعلومە فەوتایمم بەرزی مهندس ئەژی بۆ ئەمری ڕائەوەستایمە بەرزی مهندس ئەژی بە دڵ و بە ژیان فیدایمە هەڵمەتی ئازادی بە خۆم دۆست و ئاشنایمە سون مامی کاک ڕێبینی و بە دڵ و بە ژیان فیدایمە هەرچی کاک ڕەوان دەیڵێ بۆ ئەمری ڕائەوەستایمە من سوکەی کاک ڕامیاریم هەتا لەسەر دنیایمە من سوکەی سەرڕەشیم هەتا لەسەر دنیایمە هەتا لەسەر دنیا ئۆه نەڵێ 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 جەرگم خوێن دەبارێ ئەم چە جوانەی کێیە بە گۆزان ناوێ دێنێ شێخی گەرمیان و شێستان ئەو چاو جوانەم بۆ بمێنێ بۆ عەلی مام عەبدوڵڵای خوا لە بابی نەستێنێ یوسف دێمە کاری بەندە بەندە پێک دێنێ هەڵمەت دێمە کاری مەشهورە لە گشت شوێنێ مەشهورە لە گشت شوێنێ.